سلاريان نمانيا دادين السرية كم مانيا كم حلقنية كم بروبلم لأري كدكاتا حوتم بروبلم لكورسكا بسياري كي أري ضليسي بروغرامي بنوسا بوريس كنيج ماركاني ناو أريك لبشكو بوغوريا لغورو بوبسوك باش أما أريك سرطا دروز دكين كومال إجمالاتي دادنين ياخد بإنبود دتوانين بيكين استاسوان لبشكو بوغوري ريزيكا پیش اوی او بلی باسی او کین ابی اشتی کی تتی اگر اوش اوی اگر مانه جیگی دون رخ لاریک عکس کینه واتا مانه دو بخینه جیگی حوت و حوت بخینه جیگی دو پیوست سون بیکی اهد توان بلی نمبری صفر واتا اندیکسی صفر کام دو اکا یک سام کبا نمبری حدو اگر وابلی او سي دكات نمبري صفر اندكسي صفر سي تي ادو ام دو لاده بات يكسان دكا نمبري دو اندكسي دو سي تي حوت واتا حوت كد يعني تي ريسا واجر نجا بلين سوم بلين دو كما بو خارج جي حوتك ابي بلين نمبري دو يكسان كان بنمبري صفر واتا ام جي اندكسي دو اندکسی صفر من بخواد جگی و تا اما چی معکر کردو ولی حوتا که من بخواد جگی دوکا و دوکاش من بخواد جگی حوتا که اگر ایسا ما سیری بکین پرینتی او اره بکین پرینتی او نمبری آی بم شوازه توانین پرینتی خانه که اینا آره یکین بس اگر پرینتی بکین دبینین حوت سه حوت سوار یک و تا حوتا کی بو خصوی نتجه گی دوکا بلام دوکی بو نخصوی نتجه گی حوتا که هکاره که زیا اما که تک دلین خانه یه اندیکسی سفر اندیکسی دوی بخانه او او دی حوتا که دخواه تجه گی دوکا بلام لو که تده خانه سفر حوتی دیا و ام خانهش حوتی دیا که تلی را دلین اندیکسی دوام اندیکسی صفر ما با بخواد جگه سیر که اندیکسی صفری جر حوتی تایه بوی حوت دخواد و جگه اوه و تا دو کمان دفوته سون واب کن که او دو نفوته بو اما بسته پیویسته و پیویست من با واریبلی سی هم هی واریبل اک دروز دکین بو پاراستین نیدن بو پاراستین دو که سون سون شیوازه انتی تیمپ اکسانی دکین بس فرق نکرشن اک دارنی استا پیش اوی حوتا که بخینه زیگی دوکا ام دوال نه واریبل که حال دگری بوی نفوتید تیم پیکسان اکین با نمبری صفر نمبری صفر ایسا دوکا معنی حال گرد لنه واریبل ده پاشان حوتا که مخصتا زیگی دوکا ایسا اگر من دوکا بخینه زیگی حوتا که نه نوسی نمبری دو یکسان که با نمبری صفر بلکو ده نوسی نمبری دو وات ام خانه یکسان که با تیم سون که اندیکسی صفر ما پیشتر لناو واریبلی تیم پا پاراست ایسا اگر بام شوازر نیکن ای بیس شوینی او دو واریبلی اکس کنی بیتو بالا ایسا بینین ام ایک ردو با حوت و ام ایک ردو با دو حوت سی دو شوار یک بام شوازر اگر ما نوی شوینی دو نرخ لنا آر یک اکس کنی و آده کرید ایسا با مینسا پسیار که خوما پسیار که دلی چی دلی بام جمعران لنا آر یک دا ریس کلب چوکو و گوره سون ریزی کین اگر سیری کنم آره دو سه حوت شوار یکی تیه پیویسته بین هر جماره یک براورد بکیم به خانه کانی تر واتا دین دو براورد کن به سه و به حوت و به شوار و به یک هر جماره یکن گوره تر بولا دوکا و او جماره دخین از یکی دوکا دواتر براورد دکن به خانه کانی تر اما سون دکریت پیویسته سون که براورد یک جماره دکن به همو خانه کانی تری آره یکا هر که تشتیکی و منه بو کواتا پیویست من با دو لوب ده به دو فور ده به فور یکم دروز ده کین انتی آی یک سانه با صفر آی بچو تریل نمبر دو تلین گف آی پلاس پلاس باش ایستا اوه فور اکتر دروز کین فور اکتر دروز ده کین
انتي جاي يكسانة بصفر جاي بشوكتران توان يكساني شيخين بآي ولا مودة بوريا أخو تاندو دوان تاقفينو جاي بشوكتران لا نمبر دوت لين جيس لين جيس جاي بلس بلس عشر ئێستا لێرە دوو فۆرمان دروست کردووە. ئەم دوو فۆرمەشمان بەکاردێنین. پێویستە بین ئەم خانەی یەکەمە بەراورد بکەین بە هەموو خانەکانی تر. چۆن ئەم کارەکەین ئەفێدەانین. ئەڵێن خانەی یەکەم بەراورد دەکەین بە هەموو خانەکانی تر. واتە ئەبێ ئەمەیان نەگۆڕێتەوەکو بەراورد دەکەین بە پێنج بۆ پێنج خانەیە. فێدانی ئف خانەی یەکەم چییە نمبەری ئای. نمبری آی پێویستە بەراوردی بکەین بە پێنج ژمارە واتە بێ فۆڕی دروست بکەین کە پێنج بێ سایزەکەی پێنجار بخولێتەوە ئەم فۆڕەش پێنجار دەخولێتەوە ئف نمبری ئای گەورەتر بوو لە نمبری جی ئەمە چی دەکات یەک نمبری ئای وەردەکرێت سەرەتا فۆڕەکە دەست پێدەکات ئای سفرە دێتە ناو ئەم لوپە وتمە ئەبێ ئەم لوپە تاوک ئەم لوپە بە تەواوەتی تەوانە بێ ناڕواتەوە ئایاکە ناوێ بە یەک ئێستا ئای سفرە ئەڵێ ئایا نەمبەری سفر ئیندێکسی سفر کە دوویتیایە گەورەترە لە جێی سفرە لە دوو نەخی گەورەتر نییە یەتەوە بۆ ئێرە یا واتە لەم لوپەوە جێی دەبێ بە یەک ئینجا دەڵێ نەمبەری ئای هەر سفرە ئای دوو گەورەترە لە سێ نەخێر جێیەکە دەبێ بە دوو دواتر دەڵێ نەمبەری سفر کە هەردووەکەیە گەورەترە لە حەوت نەخێر نیسانەوە دێت بۆ ئێرە جێی دەبێ بە چوار نەمبەری سفر ئایاکە هەر ناگۆڕێ جارەکە تا پێنج جار ئەم لوپە نەخولێتەوە نەمبەری سفر کە دووە گەورەتر لە جێی بوو بە سێ گەورەتر لە چوار کە ئیندێکسی سێ چواری تیایە نەخێر دیسانەوە دێتەوە ئێرە جێی دەبێ بە چوار دێتە ئێرە نەمبەری سفر کە دوویتیایە گەورەترە لە نەمبەری چوار کە یەکتیایە بەڵێ لەو کاتەدا پێویستە چی بکەین پێویستە شتێ بکەین ئەویش ئەم یەکە بخەینە جێگەی دووەکە وە دووەکەش بخەینە جێگەی یەکەکە تەنها ئەوەندە پێویستە بکەین چۆن ئەوە بکەین وەکو دواتر دوایی باسمان کرد پێویستمان بە ئیندیجەرێک دەبێت بە ناوی تێمپ یەکسانی دەکەین بە زیرۆ دواتر لێرە تێمپ یەکسان دەکەین بە ئەم خانەیە دەپارێزین ئەو خانەیە چییە نمبری سفر دواتر یەک دەخەینە جێگەی دوو واتە نمبری سفر یەکسان دەکەین بە چی نمبری جێ نمبری جێ ئێستا ئەوش ماکرد ئەنجا پێویستە دووەکە بخەینە جێگەی یەکەکە بۆی هیچ نرخێکمان نەکەوتێ کە واتە نمبری جێ کە ئەم یەکە نمبری جێیە یەکسانی دەکەین بە چۆن دووەکە لە ناوچە ڤاریبڵەکە تێمپ کەواتە یەکسانی دەکەین بە تێمپ بەم شێوازە ئێستا ئەگەر بێنە خوارۆ بزانین پرینتی بکەین ئاوتپوتەکەمان چی دەوێت سیستەم دۆت ئاوت دۆت پرینت نەمبەری جێ ئەمەش فرق ناکە مجێی بێ یا ئای بێ یا هەر ڤاری بولێکتر بێ گرنگ نرخەکەی ناوێتی نەکو بیتەکە سەڕانی کەین سێ دوو حەوت یەک چوار دەبینی وە ریز نەکردوین چکە ئیرەرێکمانە ئیرەرەکە چییە ئف نەمبەری ئای جێ بشکتر بێ نمبری سفر نابێ بێ بڵێین نمبری ئای نمبری ئای ئەوە هەڵێ ماتێک چوو سەگەڵ ڕانی کەینەوە دەبین حەوت چوار سێ دوو یەک لە گەورەوە بۆ بچوو کۆی ڕیس کردی ئەگەر مانە لە بچووکۆ بۆ گەورە بێ تەنها ئەمە عەکسەکەینەوە دەبین لە بچووکۆ بۆ گەورە بۆ ماڵی زەکە یاخۆ ڕێگایەکی تر هەیە سەمە لە گەورەوە بۆ بچووکە ئەگەر بێت و ئەمە بکەین بە ئای دەبینین لە بچووکۆ بۆ گەورەیە چۆن هەمان خۆتان پرۆگرامەکە تریس بکەن هەم بە جوانتر لێ تێدەگەن هەم دەزانن ئەوەش بۆ کارەکەشیە
و ئەم پرسیارش بۆ خۆتان حلیکن پرۆگرامی بنووسن ئەڕێ دروست بکەن بەڵام با سترینگ بێت دواتر لە درێژترین سترینگە و بۆ کورتترین سترینگ ڕیزی بکەن هەمان فکرێک تەنها ئەوەیە بێ لێنگەتی سترینگەکان بەراوردکەی بە یەکتر بە هیوای ئەوەی سوتان لە موانەیە بینی بێ تەوانەی داهاتوو خۆتان لەگەڵ